کۆمەڵێک شت هەیە ئەبێ بیزانی لەسەر نەفسیەتی پیاو لەسەر عەقڵیەتی پیاو کە چۆن بیرەکاتەوە نەفسیەتی چۆنە ئایا تۆ قەت چیت بۆ نمونە بەشداری خولێ بکەی لەسەرەوەی چۆن لە پیاو تێبگەم یاخود کتێب بخوێنیتەوە لەسەر ئەوەی کە من چۆن لە بیرکردنەوەکانی پیاو لە عقلەتی پیاو تێبگەم بۆی ئەگەر ئەو حاڵەتێکی هەبوو من بە شێوازێکی تر مامەڵە بکەم. مامۆستا گیان قەت نەچوومەتە خولێکی واوە یان بەڵام تەسەورەکەم ئەونە بە مشکلی خۆم و مەشغوڵ بوو مەجای ئەو شتانەم نەبووە ئەی بۆ بەڵام خۆت لە چیت ماڵی کردووە؟ لە ماڵی باوکما هەر پێم وتراوە کە پیاو تووڕە بوو تۆ بێدەنگ بە تۆ ئەمە آه، مەکە بەس تۆ ئەوە ئەوەنەت مەکە پێ بەس وتراوە ئەونە ئەوەنە لەسەر پیاوەزانی تەوان یەک شت هەیە زۆر زۆر گرنگە من پێم خۆشە کە زۆربەی خاتوونەکان گوێیان لەم بابەتە بێت چونکە ئەمە بەڕاستی بابەتێکی گرنگە و زۆر کەسیش بۆ ڕاوێژکاریەتە لای ئێمە هەمان شت باسەکە ئەڵێ ئێمە سەرەتا ژیانێکی زۆر خۆشمان هەبوو زۆر وابوو بەڵام ئێستا سێرەکەم ڕێزگرتن نەماوە ژیانەکەمان وای لێ هاتووە و ئەژڵێ بەبێکیش ئیدارە ناکەین بەڵام بەو شێوازش ئیدارە ناکەین کە ئێستا پێکەوەین طبعا هەندێک شت هەیە من پێم خۆشە کە تۆش بیزانی و خاتوونەکان بیزانن ئەویشەوەی بیرکردنەوەی پیاو یاخود عقلێتی پیاو چۆنە کە ئەمە پێویستەکە هەموو خاتوونێک بیزانێ بۆی دوای بزانێت چۆن مامەڵاکە تەبعەن یەکێک لەو شتانەی کە بەدواداچوونم بۆ کرد لەسەر ئەم کێشانە ئەم شێوازی کێشانە ئەوە بوو کە عقلێتی پیا و عقلێتێکی ڕاوچی هەیە پێوترە عقلێتی سەیاد چۆنە عقلێتی ڕاوچی ئەویشەوەی تا کەسێک بەدەستهێنێ زۆر هەوڵی بۆیە کە سەرەتا ئەم کەسی بەدەستهێنا و زۆر هەوڵی بۆیە زۆر گرنگی پێیا زۆر ئیهتیمامی پێ دواتر کە شتەکەی بەدەستهێنا ئەبێ بە تەحسیل حاصل یعنی تازە شتەکە بووە هەیە و لەبەردەستیاتی بۆیە دواتر وای لێ وردە وردە گرنگی پێدانەکەی کەمەکاتەوە کەمەکاتەوە ئەو ماوەی کە پێشتر تەنها لە ماڵەوە بۆ گرنگی بەتواوە دواتر کە شتەکە تازە بۆ بە تەحسیل حاصل و بەدەستی هێناوە ئەو گرنگی پێدانە ئەیا بە هاوڕێکانی ئەو کاتە ئەیا بە هاوڕێکانی بە چوونە دەرەوەکانی بۆیە لەم کاتەیا ژن هەستەکا کە وەکو جاران نەماوە ئینجا ژنیش چیەکە لەو کاتەیە دانیشە بەردەوام بەراورد دەکا ئەڵێ باشە جاران چۆن بوو چ ڕۆمانسیەتێکی هەبوو ئێستا ئەو ڕۆمانسیەتی نەماوە جارە سەری مەسجە کۆنەکانی یەکاتەوە لە جاران ئاوا مەسجی بۆ منە نارد ئێستا بۆ شێوازە نەماوە جاران بەم شێوازە گرنگی بە منە ئێستا بۆ شێوازە نەما بەردەوام مقارنە ئەکا بەراورد دەکا لە بینی ئێستای و بیدایەت سەرەتا تەبعەن ئەمە ئەم بەراوردکردنە خۆی لە ئەسڵا بەراوردکردنێکی هەڵەیە چونکە سەرەتا فەرقی هەیە لەگەڵ ئێستاە بەڵام چۆن ئەو ژنە ئەبێ بەردەوام ئەو هەوڵە بات لەو هەوڵەیە بێت کە علاقەکەیان وەکو سەرەتا لێ بکاتەوە تەمان ئەمەش پێویستی بە کۆمەڵێک هەنگاو هەیە کە تۆ بیکەی ئەویش ئەوەیە کاتێک کە ئەو گرنگی بە تۆ نایە کاتێک ئەو کاتەکانی زۆربەی زۆری لە دەرەوەیە کە تۆ هەستەکەی تر سار بۆتەوە لە پەیوەندیەکەیە بەڵام دڵنیاشی کە هەر خۆشیەویت بەڵام سێرەکی سار بۆتەوە کاتێک کە تۆی تووڕە ئەبی یەیتەوە ئەو یەتەوە تۆ دەسەکەی بە تووڕە بوون و بە بۆڵە بۆڵ و تۆ بۆ ئێمە بەجێ هێشتوانە ئەو چی لێت ئەوش دەسەکا بە بۆڵە بۆڵ ئەوش دەسەکا بە بە تووڕە بوون ئیتر وردۆردە ئەمە واکە ڕێزەکە نامێنێ بەڵام ئەی تۆ چی بکەی لەو کاتەیە لە بری ئەوی دانیشی بۆڵە بۆڵکەی لە بری ئەوی دانیشی بەراوردی سەرەتای خۆت و ئێستای خۆت کەی وەرە گرنگی بە خۆت بە لەو کاتەیە ئیهتیمام بە خۆت بە، بخوێنەرەوە، شوێن هیوایەتەکانت بکەوە، خولیاکانت بکە، کاتێک کە تۆ ببینێ کە بە شوێن خولیاکانەوەی، کە بە شوێن هیوایەتەکانی خۆتەوەی، کە ئەخوێنیتەوە، کە بەردەوام لە خەمی خۆتای، خۆ ڕۆشنبیرکردنەوەی خۆتای، کاتێک ئەزانێ ئەم پیاوە کە تۆ ئەها پلە بە پلە ئەچیتە پێشەوە، گەشە ئەکەی، جارێکی ترم پیاو چێکە هەوڵی بەدەستهێنانی تۆیاتەوە. ئەیەوێت جارێکی تر بەدەست بێنێتەوە بۆیە وردە وردە وای لێت وەکو سەرەتای لێتەوە لەگەڵتا کەواتە ئەمە بکەی باشترە لە بەرەوەی تانیشی بۆڵە بۆڵکەیت و بێتاقەتی خۆت دەربڕیت و بتۆرەیت و بچیتەوە ماڵ و دیسان و بگەڕێیتەوە ئایسا خۆت هەر لە قسەکان ناوتت ماڵەوەمان وای لێ هاتووەڵێ کە بشتۆرەی بڕوا پێ ناکەین هەر ڕچیتەوە لای ئێ بۆ ئەمە وای لێ هاتووە یعنی تر تەواو بەرامبەر ئەو کاتە سەرەتا لەوانەیە عەتفێکیان هەبوو بێ و هاوسۆزییەکیان دەربڕی بێ بێت ئەم جارە هاوسۆزیش بۆ دەرنابڕن دەخۆ هەرەچێتەوە لای بۆی شتەکە بێزراو نەبێ هەم لای تۆ هەم لەبەردەم مناڵەکانیشا ئەی تۆ چی جوابی مناڵەکانیشی تۆ کە هەموو ڕۆژێ شەڕ بێ و تۆران بێ و دیسانەوە بگەڕێیتەوە ئێ مناڵەکانیش ئەزانی چۆن ئەبن بە قوربانی ئەو وەزعە مناڵەکانت تەئسیری تێ نەکردوون ئەم بابەتە؟ طبعا اكيد حتى ناڵم نایەنە سەر سفرە نایەتە سەر لەگەڵمانە ئەڵێ سفرە دیسانەوە بالضبط شەڕ دیسانەوە شەڕ ئەی دیسانەوە کە ئەتۆرێی دیسانەوە دیسانەوە تۆران دیسانەوە چوونەوە بۆ ماڵی باپیرە بالضبط کەواتە تۆ ئەبێ لەو کاتەیا کە ئەزانی ئەمە سوودی نییە بە دڵنیاییشەوە سوودی نییە بۆت وەرە گرنگی بە خۆت بە یعنی هونەرێک هونەری پشتگوێ خستنێک هەیە بەڵام پشتگوێ خستنێکی وا ناکە تۆ بە تەواوەتی هاوسەرە پشتگوێ بخەی نا هونەری تەغافولی پێوترێ یعنی تۆ لەم وردە هەڵانە وازەهێنی لە پێناو شتێکی گەورەترە چۆن لە پێناو ئەوی کە تۆ خۆت بەرەو پێشبەری گرنگی بە خۆت بی ئەسڵەن بە فرسەتێکی بزانە ئەو لەگەڵ هاوڕێکان یا مەشغوڵە تۆ بە فرسەتی بزانە کە خۆت بەرەو پێشبەری خۆت ڕۆشنبیرکەی گەشە بە خۆت بی. حتا بچۆرە خول ئێستا مناڵەکان شکر گەورە بوون بڕۆ بۆ خول بڕۆ بەشداری کۆمەڵێک چالاکی بکە هیواتەکانت بەرەو پێشبەرە کاتێک کە ئەبینێتەوە بەم شێوازەی تۆ ئەو ژنە نیت کە لە ماڵەوە هەردانیشی ئەبۆڵێنیت و بێتاقەتی تو قساکەی کابینێتەوە بەم شێوازەی جارێکی ترە گەڕێتەوە بۆ لای تۆ ئەیەوێت سەر لە نوێ هەوڵی بەدەستهێنانی تۆ بە جا ئەم هەنگاوانە بکە دڵنیا بە دڵنیا بە بەم هەنگاوانە ژیانێکی تازەتر بۆ خۆ دروستەکەی لەم ژیانی کە ئێستا توی تای.